قایم قاموسەرۆکی ئەنجومەنی قەزای خورماتوو داوایان لە پەرلەمانتارە کوردەکانی ئەنجومەن کرد داواکارەکانیان بگەیەنە سەرۆکی ئەنجومەنی نوێنەران بە مەبەستی چارەسەرکردنی کێشەی قەزاکەیان کە خۆی لە ئاوەدانکردنەوەدا و پرۆژەی خزمەتگوزاری دەبینێتەوە. لە لایەکی دیکەەوە بە مەبەستی هێورکردنەوەی بارودۆخەکە شەلال عەبدوڵ قایم قامی قەزاکە لەگەڵ فەرماندەی لیوای 16 سەر بە فرقەی 4 سوپای عێراق کۆبووە. بمبستی هێورکردنەوەی بارودۆخی قەزای خورماتوو و شەلال عەبدوڵ قایمقامی قەزاکە لەگەڵ فەرماندەی لیوای 16 سەر بە فرقەی 4 سوپای عێراقی بە ئامادەبوونی لێپسراوانی ئەمنی سنوورەکە و چەند ئەندامێکی ئەنجومەنی قەزای خورماتوو کۆبوونەوە. لە کۆبوونەوەکەدا بارودۆخی سنوورەکە تاوتوێ کرا و ئامادەبووان ئامادەی خۆیان بۆ هێورکردنەوەی گرژی و ئاڵۆزەکانی ئەو ناوچەیان نیشاندا. لەلایەکی دیکەوە هەر یەک لە بورهان محەممەد فەرەج و دلێر قادر و لەیلا حەسەن ئەندامانی هاوپەیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق سەردانی خورماتوویان کرد. لە دیدارێکدا قایمقام و سەرۆکی ئەنجومەنی قەزای خورماتوو داوایان لە پەرلەمانتارە کوردەکانی ئەنجومەن کرد دەنگیان بە سەرۆکی ئەنجومەنی نوێنەران بگەیەنن و کێشەی قەزاکەیان چارەسەر بکات کە خۆی لە ئاوەدانکردنەوە دەبینێتەوە. ئێمەش پەیامێکمان پێ حەزەکەین لە ڕێگای ئەوانەوە بگاتە حکومەتی ناوەند. ئێمە پێکاتەکانی ئێرە لایەنە سیاسیەکانی ئێرە براین وەکو براژین وەزعەکە هێورە وەزعەکە ئەوە پێویستناکە لە جیاتی ئەوەی تۆپ و دەبابە و چەک و عەسکەرمان بۆ بنێرن با خزمەتگوزاریمان بۆ بنێرن ئێمە پێویستمان بە خزمەتە پێویستمان بە پرۆژەیە و وەزعەکە و بارودۆخەکە لە ئێستاکەدا ئارامە پێمان باشە ئەم شارە ئەم سوپایە تەنها ئەو کارانە جێبەجێکە خۆی هەیەتی و چارەسەرێک بۆ ئاشتیانە چارەسەرێکی ئاشتیانە بۆ ئەم کێشەیە بکرێ کە ئێستا هەیە ئێستا وەکو کێشەی گەورەتر دروست نەبووە دانیشتن بکرێ ئەم کێشانە ئەکرێ بە گفتوگۆ چارەسەر بکرێ بە شتی هاوبەش چارەسەر بکرێ نەک هەوڵدەین مۆزوعەکان توندوتر بکەین و بەرەو ئاقارێکی خراپتری بەرین. لە بەرامبەردا پەرلەمانتاران ئامانجی سەردانەکەیان ڕوون کردەوە و پشتیوانی خۆیان بۆ خەڵکی سنوورەکە بە سەرجەم پێکهاتەکانەوە دووپات کردەوە تاکیدیان کردەوە ئەرچی هەمووانە لە ڕێی دیالۆگەوە هەوڵی چارەسەرکردنی کێشەکان بدەن. هەر لە چوارچێوەی سەردانەکەیاندا بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستانیان باسەر کردەوە و لەگەڵ ژمارەیەک لە پێشمەگە دێرینەکانی ئەو سنوورەدا کۆبوونەوە. لە بەشێکی دیکەی سەردانەکەیاندا چیاکانی سنووری قەزای خورماتوویان بەسەر کردەوە و لە نزیکەوە ئاگاداری بارودۆخی ئەو ناوچەیە بوون. ئێمە هەر سەردانەکەمان پشتیوانیە بۆ جەنابی قایمقام و جەنابی سەرۆکی ئەنجومەنی قەزا و ئێمە پشتیوانیەکانمان پشتیوانی دەستوورییە وەکو ئەندام پەرلەمان ئێمە تاییدیانەکەین کە دەسڵاتەکانی خۆیان جێبەجێ بکەن و هیچ لایەک هیچ کەسێک بۆی نییە تدەخل بکاتە دەسڵاتەکانیانەوە و ئەمان مارەسی دەسڵاتی خۆیان بکەن و خۆشبەختانە پێکاتەکانی ناو ئەم شارە زۆر ڕێکن زۆر تەبان مؤتەمەرێکی سوحفی زۆر باشیان کردووە و داواکاری زۆر باشیان نووسیوە بۆ پەرلەمان. ئێمە پشتگیری داواکاریەکەشیان ئەکەین. هەوڵدەین هەموو داواکاریەکانیان و ئەم داواکاریانانی شارۆچکەی دووز و خەڵکان و ئیداری دووزیش بگەینە لایەنی پەیوەندیدار و هیواداری وەزعەکە هەر وەکو ئێستا هێورد بێتەوە هیچ کەسێ و هیچ لایەنێک بڕوا ناکەم داخوازی شەڕی هەبێت لەم شارۆچکەیە و تاکیدیشمان کردوێتەوە کە پێکهاتەی برایانی ترکمان و عەرەبی زیاتر لە ئێمە هەوڵ بدەن کە نێڵن ئەم ئەزمەی کە پێشوو ڕوویدا جارێکی تر ڕوو بداتەوە لە کەرکووک و زیاتر تەبای شارەکە ببارێزن. بەپێی گوتەی لێپسراوانی سنوورەکە لە ئێستادا بارودۆخی قەزای خورماتوو ئارامە و هەموو لایە کۆکن لەسەر هێورکردنەوەی بارودۆخەکە لە ڕێگای دیالۆگ و لێگەیشتن لەبری هێنانی هێزی سەربازی. تای حاجەڕڵا کەناڵی ئاسمانی کەرکووک.